پیکاتی کابینه نویمی حکومت یاریمی کردستان لانجامی ریکوتنی سیاسی لنوان سه پارت سرکیکی کردستان انجام دراوا لدوای سه سال تپارین بسر کابینه نویمی حکومت یاریمی کردستان دا لیان سیاسی کان کمالک ریکوتنی گرین که کدبه لنوان یان جیب جیب کن لوان حال بجار نکانی پرلمانی کردستان من لبردمه و توجه کانی نوان پارتیوی کتی هر بردوامی دبیت للایکی دیکو لبغدا یکلاک رنوی پوستی سر کمار یکی کلوابت گرینگانه پیویست کرد حلویستی یکلاک روی لسری هبید زیادر قصد کم سبارت با ریکوتنی لیان کان و هروها او پرس گرنگانی لناو خوی کردستان دا پیویست حلویستی جدی لسر ور بگیریت لیان سرکی کانی حکومت و برز ریبار اسماعیل اندامی سرکردیاتی یکیتی نشتمانی کردستان لگالم دا بیت لحولی رو برز ریبارم کاتد باش اسرتا می بو پرسیار دست پیب کم که پیکاتی کابینه نویمی حکومت یاریمی کردستان یکیتی نشتمانی کردستان یکی کلپ لیان سرکی کانی پیکنانیم کابینه بوا پیتانوی توان راو لمای او سه ساله دا لیان کان پیکو اجنده کانی کابینه نویم جب جب کن یەکێتی نیشتمانی کوردستان پێکهاتێکی سەرەکیە لە کابینەی نوێمی حکومەتی هەرێمی کوردستان ئەم پرۆگرامی کابینەی نوێم پرۆگرامەکەی ئەوەی کە سەرەتا هاتە بەردەمی ئەنجومەنی وەزیران و لە پەرلەمانی کوردستان ئاماژەی پێکرا ئەوە بوو کە هەوڵ بدرێتن کە لایکەم یعنی هەموو لایەنەکان بەیەک بەرنامەی تۆکمە بتوانن حکومەتی هەرێمی کوردستان بەڕێوە ببن و لە بڕیارەکان هاوبەش بن و بە پێی پێویستی هەرێمی کوردستان بەرنامەکە بچێتە بواری جێبەجێکردن هەوڵی جددی دراوە بۆ ئەوەی کەوە کابینەی نوێم سەرکەوتوو بێ و بچێتە پێشەوە و بتوانی ئەو بەرنامە نەخشە سیاسی ئەو بەرنامە ئابوریی کە هەوڵ درا لە سەرەتای دامەزراندنی ئەو کابینە کە ببێتە بەرنامەی کابینەکە هەوڵی دراوە بۆ ئەوەی کەوا جێبەجێ بکرێتن بەشێکی جێبەجێکراوە بەڵام بەشێکی تاکو ئێستا لە بواری جێبەجێکردندایە بۆیە لایەنەکان گرنگن ئەو پێکهاتەی کابینەی نوێم کە زیاتر تۆکمەتر بن زیاتر بێکەوە هەوڵی جددی بدرێتن بۆ ئەوەی کەوە بتوانن هەم لە ڕووی داهاتەوە هەم لە ڕووی پێویستی خزمەتگوزاریەوە هەم لە ڕووی پێویستی دارایی بۆ موچەی موچە خۆرانی هەرێمی کوردستان کارەکان بە شێوەیەکی ڕێکوپێکتر بچێتە پێشەوە و ئومێد دەکەین کە لە ماوەی کە ماوێتی کابینەی نوێم بتوانێت ئەو ئەرکانەی کە پێیان سپێس دراوە لەلایەن خەڵکی جەماوەری کوردستان و لەلایەن پەرلەمانی هەرێمی کوردستانەوە زیاتر بچێتە بواری جێبەجێکردن و بتوانی ڕەنگدانەوە هەیە بی لەسەر شەقامی هەرێمی کوردستاندا بەڵێ لە ماوەی ڕابردوودا بە تایبەتی دانوستانەکانی نێوان پارتی و یەکێتی چڕتر بوونەوە یەکێتی و پارتی ڕێکەوتنی ستراتیژیان لە نێوان یەکتر هەیە بە پێی زانیارەکانی بەڕێزت ئەمڕۆ لە سلێمانی هیچ کۆبوونەوەیەک لە نێوان پارتی و یەکێتی بەڕێوە دەچێت بینی بە یەکێتی و پارتی تاکوی ئێستا گفتوگۆ چ ڕاستەوخۆ چ ناڕاستەوخۆ بەردەوام هەبووە بەڵام وەکو ئەوەی کە پێویستە نەگەیشتنە ڕێککەوتنێکی تۆکمە بە بنەمایەکی فراوان بتوانین بینی یەکێتی و پارتی هەم لە حکومەتی هەرێمی کوردستان زیاتر تۆکمەتر و بەهێزتر بێتن هەم لە مەسەلەی بەغدا لە دابینکردنی سەرۆکی کۆماری فدرال عراقی ئەم مەسەلە یەکلا بکرێتەوە بۆیە پێویستەکە گفتوگۆ بەردەوام بکرێتن و بەردەوام بینی یەکێتی و پارتی لە گفتوگۆ دابن و بۆیە ئەم هاتووێ بەردەوام هەیە و گفتوگۆ بەردەوام هەیە و ئومێد دەکەین ئەم گفتوگانی کە ئێستا لە ئارەدایە کە بڕیارە کە بکرێتن و ئەنجامێکی باشی بەدەست بێت بەڵە بەشی کۆتایی پرسیارەکەم ئەوە بوو ئایا بە پێی زانیارەکانی بەڕێستان ئەمڕۆ کۆبوونەوە لە نێوان پارتی و یەکێتی لە سلێمانی بەڕێوە دەچێت هەوڵ هەبوو کە بەڕێوە بچێتن ئیتر ئومێد دەکەین بەڕێوە بچێتن و شاندی پارتی بچێتە سلێمانی لەوێ جێبەجێ بیت باشە ئاماژەتان بە هەوڵەکان بۆ پێکهێنانی حکومەت لە عراق کرد کە پۆستی سەرۆکۆمارێکێک لە بابەتانەیە کە پێویستە پارتی و یەکێتی لەسەری ڕێک بکەون هیچ ڕێککەوتنێکی جددی لەم بارەوە هەیە یا یەکێتی نیشتمانی کاندیدی دیاریکراوی خۆی بۆ پۆستە لە ئەنجامدا دەخاتە بەرباس تاکوی ئێستا ڕێککەوتنێک نەکرایە لەسەر دیاریکردنی یەک کاندید وەکو ئەوەی کەوە نوێنەرایەتی یەکێتی و پارتی بکاتن بۆیە تاکوی ئێستا یەکێتی نیشتمانی کوردستان هەر ئەم کاندیدەی کە پێشتر کاندید بووە کە دکتۆر بەرهەمە بەردەوامە لەسەر کاندیدەکەی خۆی و پارتی دیموکراتی کوردستان تاکوی ئێستا
هل ویست یک نه نبود تو با اوی که و آیا پیچیدی کندید که چیتی نشتمانی کردستان دکه که اما به شکل استحقاقی چیتی نشتمانی کردستان ل بغا تا که استاد پارتی دموکراتیک کردستان یک لابونوی پشان ندا و با اوی که و کندید که خوی بکشه تو و کندیدی چیتی ببیت کندیدی هریمی کردستان باید گفته که یکان برداوم دبیتن با اوی که و امید دکین لمزوانه بگنه کوتایی لوی که و با کاندیدی سرکوماری فدرالی عراق یک کاندید منه به و یکی پارتی بگن اتفاقی یک با ایکا و به یک کاندید بچینه بغا و لسر پرسکانی تریش رک کوتین هبیتن لنوان هردو لاده باشه لگل اوی که لعن شیعکان ناکوکی زوریان لنو اکتر داهه با یک لکرنوی پسی سرک وزیران لعن سنوکان به همان شیوا لبغدا و کرد بکلیلی چار سری کشوکان دادن رد با پیکنانی حکومتی نوی پیتانوی رک کوتنی لعن سیاسکانی هریمی کردستان تا چند کاریگری لسر یک لکرنوی امبابت دبیت کاندید کردینی سر کاندیدی کرد ببین بشوی گشتی کلیلی مسئله کنیه، چون مسئله کن چشکانی نیوانشی، آوشی اگورتره لی چشکانی نیوان کرد و کرد. باید پیمایه، یعنی اگر حتی کردش بگاته انجامی چی یک لکر و بوی که و یک کاندیده بی لبغدا که و امیدی همو لایشی لعنتی سیاسی کنی هریم کردستانه، بلامن لگر آوشه ده با یک لابنوی سرکومار لعنت کردو. همان چشکانی نیوانشی آوشی ابردوام دمینیتن امید دکن آوانش بتوانی موضوعی خوان یک لاب کنه و بگنه چار سریک ل مسئله دیاری کردنی سروچ انجمنی وزیران کاندیدی خوان اما وکو کرد پیمان وایده بی اما بشک بین چار سری چشکانی بغا نبینه بشک لچشکانی بغا اما دبی بشک بین چار سر کرد وکو هریمی کردستان وکو لیان سیاسکان وکو فراکسیونی کرد لبغدا با اوی که و بتوانیم اما بشک بین لصار سری چشکانی عراق نکبه بشک بین لچشکان باید اما گرینگ با اوی که و یکشیو پارتی بیک و تبابن بیک و بگن رکوتینیک لنوان خومن دبته بته آمانی کپیکاتی چی گرینگ ل فракسیونی کرد ل بغداد بگن انجامیک دنگکانی خوما کوب کنی و یک دنگ بین لوی بوی که بوی با یک کاندیدیش بسر و کمر ولی سپرسکانی تریش اما دنگکانی خومن یک بخن بوی که بتوانی کرد داوکاری کانی خوان برانبر حکمتی فدرال یا حکمتی کپیک دیتن داوکاری کانی خوان بتوانین بکن مرز بسریان دا بتابتی مادی سطول ناوچ دابراو کانی هزی پیشمرگی کردستان و استحقاق دارایی هرمی کردستان اوانه بکن بمرز بسریان دا و امید دکم دانشنکانی چیتی و پارتی با شوی چی رکپیک انجام بدره و بگن در انجام چی باش بو ای کوا پرسکان من لبغدا زیاتر لبرجوندی هریمی کردستان و برجوندی کرد بیتن بله برای از ربوار اسماعیل اندامه ی سرکردهاتی که دینشتمانی کردستان زر سپاس لحولی رو لگل کردستان بیستشوار بی زر سپاس بیستن